افتتح الجلسة العاشرة للدورة النيابية الرابعة. برلمان تاريكي عراق بيشنيازي أموار ياساي خانشيني عراقي كردوا. أم بيشنيازي هيت ريكالكي ياساي ورنقرتوا. بقويري بيشنيازكي داواي كم كرنوي تماني خانشيني دكاتو. لبران برجدا موجي خانشيني زياد بكريد. سروكي لجنة ياساي برلمان عراق دليد أم بيشنيازا خرج حكمت زياد دكات. بيناتشت حكومتي عراق رزامندي او بيشنيازه بدات مقترحه كلنا عندك لان داماني برلمان للجنه اساسيه تقديم كراو بيستي بويكا لجنه اساسيه تبني او مشروع او مقترح بك ويانيش دان دامي برلمان يواجه لسرب كان ودواي اويكا كرابه مقترح للجنه اساسيه او تذكري وبيستي بويكا راي حكومتي لسرب بجري اي حكومه وانا او هيلا ما ويوصلي دادي تحملي او نفقه ما او نفقه ماليه بكاتنكا كيو تسر استويلا كاتي زي بذكرني او ياسايا انا دواي او خوێندنەوەی یەکەم و خوێندنەوەی دووەم و پاشان دەسێتە تەسوید بەڵام تەسەوەر دەکەم رازیبوونی حکومەت لەو بابەتە تۆزێک ئاسان نەبێت لە هەرێمی کوردستان بە شێوەی نایاسایی هەزاران کەس خانشین کراون بە پلەی جیاواز بۆ چارەسەرکردنی خانشینی لە پرۆژە یاسای چاکسازی یاسای خانشینی هەموار دەکاتەوە بەجۆرێک بڕیاردەری لیژنە یاسایی دەڵێت هەرێمی کوردستان یاسای تایبەت بەخۆی دەبێت و پابندی یاساکەی عراق نابێت پەرلەمانی کوردستان پێوەی سەرقاڵە یاسای چاکسازیە کە پێشووتر لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و ئاراستەی پەرلەمان کرابوو لەم خولە خۆمان ئامادە کردووە لەناو ئەو یاسایە کە خۆی زیاد لە 20 مادەی قانونی دەبینێتەوە ئەم یاسایە پێمان وایە معالەجەی زۆربەی زۆری کێشە و گیرگرفتەکان بە تایبەت موچە و خانەنشینی هێزەکان ئاسایشی ناوخۆ و خانەنشینی فەرمانبەرانی مەدەنی چارەسەر دەکات بۆیە ئێمە وەکو پەرلەمانی کوردستان و وەکو فراکسیۆنی گۆڕانیش سەرقاڵین کەوا کار لەسەر ئەو پرۆژەیە بکەین یەکێک لە گەندەڵیەکان و بە فێڕۆدانی داهاتی گشتی لە هەرێمی کوردستان لە ڕێگەی خانشین نایاساییە بە جۆرێک هەزاران کەس بە پلەی وەزیر و بەڕێوەبەری گشتی و پلەی سەربازی جۆراوجۆر و خانشین کراون بێ ئەوەی ڕۆژێک دەوامیان کردبێت لە پرۆژە یاسای چاکسازی سەرجەم ئەو خانەنشینە نایاساییانە هەڵدەوەشێنرێنەوە و یەکێک لە ڕێکەوتنەکانی پارتی و گۆڕانیش تایبەتە بە تێپەڕاندنی پرۆژە یاسای چاکسازی. خوشمان ساڵق کوردستان 24 هەولێر